پێم بڵێت مەسج و دروشمی زیاتری خۆپشاندەران و ئەوانەی کە بایکۆتیان ڕاگەیاندووە و درێژە بە خۆپشاندان و ناڕەزایەتیەکان دەن لە بەردەم دادگای سلێمانی ئەمڕۆ پەیامی زیاتریان چییە؟ بەڵێ بەڵێ شۆخانتاوەکو ئێستا خۆپشاندانەکە بەردەوامەوە ئەگەر وێنەگرەکەم هاوکارم بێ دیمەنی زیاترتان بۆ بگوازێتەوە تا دێت بازنەی خۆپشاندانەکە فراوانترە بێەوە ئێستا ئاماژەیان بۆ کردکە لە ڕۆژانی داهاتووشە ئەمان بە هەمان شێوە بەردەوامە بن لە خۆپشاندانەکان و دەربڕینی ناڕەزایەتیەکانیان ئەم کاتت باش چی وای لە ئێوە کردووە کە دەڕۆژ لێرە بمێننەوە و لەگەڵ دەستکاریکردنی سیستمی پاشەکەوتش ئێوە هێشتا بەردەوام بن لە خۆپشاندان وەڵا حکومەت خۆ بە حسابی خۆی چاکسازی کردووە لە پاشەکەوتاو ڕێژێکی کەمی لێ هەڵگرتووە بەڵام ئایا ڕاستەکە ئایا وعدەکانی ڕاستە چەند ساڵە وعد بە ئێمایە ئەو ئەگەر ڕاستی بکردایە پارەیەک لە بەخاوە بۆمان هات لە ماوەی دوو سەعاتە کەس زانی چیان لێ کرد ئە ئێمە چۆن باوەڕ بە حکومەتێ بکەین بە ئەلەنی ئاشکرا پارەکەی بردین ئێستا بەتەمایە ئەو وعدێکی بە قسە خۆشی تاکید نییە ئەڵێ ئەگەر ئەو خوایە وڵات بە ئەگەرە چێ بەڕێوە باشە بۆ ئەمان لێ ئەکەن خالیان قبول نەکات بۆتەکانە مامە جان بەڕێزە بە درێژایی دە ڕۆژەکە لە ناو خۆپشاندەرانە بووی پەیامت چییە؟ وەڵا پەیامم خۆپشاندانە بەردەوام بێ تا ئەو شەکردا زاڵمانی قومارکیانە دێنە سەر خۆ بۆ میلەتە پێدەسەڵاتە ئەمانە ما خوای میلەتێکن نەک موچا هەر خاکان فرۆشتووە ئێوە بە ناچاری ئاوای لێرهاتوین ئێمە کە خاکمان فرۆشیە چیمان ناوەرجان حکومڕانیمان بکا ئێمە سەرکردەیەکمان بێ خۆشەویستی نیشتیمان بێ وڵاتیە نە قومارچی لە قومار لەگەم میلە تاکە ئێمە مامانێ ئەندامانە و دەڕۆژە لێراین بۆیە هاوارەکەین بڕۆن بەسمانە یان حەلێ برێ پێمانەکە یان برێ پێمانەکە خۆ حافیس ئەوە حەلە بۆ کورت هۆکاری چییە کە هاوڵاتیان متمانیان بەدەسەڵات نەماوە سەرەتا دەستخۆشتان یەکەم من لە شاری کفری و هاتبوو پاڵپشتنی مامۆستا بەرزگام خۆمی چۆکو مامۆسایەک دەستخۆشیان یەکەم حکومەت هۆکاری ئەوەی ئێمە بڕوامان بە حکومەت نەماوە چون زۆر بەڵێنەکانی داوە جێبەجێ نەکرد تەنان لە کاتی ڕبع موچەش هاوتی هەموو مانگێک کە چی 57-58 ڕۆژارە موچە پێماداوە داواکارم حکومەت بە داواکارەکانی مامۆسا و پزیشکان و هەموو فەرمانبەران پشتگیری هەموو فەرمانبەران یەکەم بە شێوازێکی مەدەنی و ئاشتیانە هەموو وەزارەتەکان بە تایبەتی وەزارەت بەدەر وەکو مامۆسا دەستخۆشی لەکەین یەکەم زۆر سوپاسدانەکەم مامۆسا بەڕێزە پێم بڵێ ینی پێت وایە کە دەسەڵات گوێ لە خۆپشاندانەکان ئەگرێ و بۆچی هەمیشە کاتێک دەنگی ناڕازی لە هەر شوێنێکەوە هەبێ دەسەڵات لە بەرامبەر ئەم دەنگە ناڕازیانە هێز بەکارێ بەخێراتین کەناڵەکەتان دەکەم وەکو پشتگیری خۆم بۆ خۆپشاندان دووپاتەکەمەوە داواش لە مامۆستایانەکەم وەکو خەڵکە چیا وڵاتی وە بکەن ژیانی تەلەبەکانمان نەفەوتێ ئێمە خۆمان باشە زانین ئەو کەسانەی کە ئەو وەزعیان دروست کردووە تەلەبەکانیان لە ئاستی ئەوەدا نییە وەکو خەڵکەکی فەقی لە مەتکەبەکە بخینی ژیانەکەی فەوتێ هەموومان دەزانین ئەو سا چەند خوێندراوە داوە لە هەموو مامۆستایانی بەڕێز دەکەم وەکو ویزدانانە بسنۆ سەر کارەکانیان لە وەکو خۆپشاندان پشتگیریان دەکەم بەڵام دوای دەوام خۆپشاندان و ناڕەزایی دوای دەوام ناو خەڵکتی دازەرن مندی خەچی پەوتەکانە بەڵێ شۆخان وا برارە پاش چەند خولێکێکی دیکە لێرە خۆپشاندەران بە ڕێپێوان بڕۆنە بەردەم پەرۆدەی ڕۆژاوە هاوکارم دیمەنەکانتان بۆ گوازێتەوە و ئەگەڕێمەوە لایەوە بەڵێ زۆر سوپاس